سۆفی ئەڵێ چیم لە عەرش و قورشە، هیچ کەس بە دۆی خۆی نایێژێ ترشە. ڕۆژێ سۆفیە و ڕۆژێ دەروێشە، ئاخووری نییە وەک سنگ هەڵکێشە. خۆی پێوا وتی بەڵام شەش گەزم، سەیرم کەن ئەزم وە هەڵ ئەبەزم. کە هاژەی تەرزەی لەپڕ هاتە گوێ، بۆ کوو نەگەڕا کە خۆی تێکوتێ. پیاوە و پیاوەیە خۆی لێ نەگۆڕێ، مریشک کە تەڕا هێلکەی دەدۆڕێ. ئەو پارانەیان دا بە تەڵفراف، ئابڕووی خۆیان برد بە لاف و گەزاف. ڕۆژێ خەڵکەکان بە ئیبن و زیاد، هەزار سوێند ئەخۆن ئەچن بۆ جیهاد. ئەگەر کەفارەت لە سوێند بدرێ، گەنمێکی زۆر بە فەقیرە بڕێ. سبەینێ کە دەور گۆڕا هەر ئەوان، بە ماسکەوە ئەکەونە مەیدان. هەرچی هەڵدەسێ ناوی ڕەئیسە، نازانن ئەوە پشتیان گوڕیسە. خۆزگە ئەو کەسەی کە نەناسراوە، دەخلی نەئەبوو بەسەر سەراوە.